ئای بێ تۆ کچە یارم بێ تۆ بە یەکجاری دەکەم، سۆفیم نەزەرێ ناکەم، تەرکی دڵداری دەکەم، ڕوو دەکەمە دێهاتی حاشای لە شاری دەکەم، هەر کاتێ لەو کچەی دوور بم مەیلی غەمباری دەکەم، واز ناکەم پیر بوویمە هێشتان ئینکاری دەکەم، دەڵێی منداڵی دوێنێم لەگەڵ تا یاری دەکەم. ئای ئمشەو هێندە غەمبارم، غەمباریم بێ ڕادەیە، چی بکەم لای دڵەی شێتم هەریشتای لە بادەیە، دڵتەنگ نیم لەوەی جێگام سەر شەقام و جادەیە، غەمبارم چونکە دونیا پڕی حەرام زادەیە، کێ وەک من پەرێشانە بۆ مردن ئامادەیە، کێ وەک من لە ژیانی دڵتەنگووی بادەیە، بەو حاڵەوەش نایمرم مردنم بێ وادەیە، خۆش بەحاڵی ئەو کەسەی ژیان لەلای سادەیە، زۆری دژ وەک من ڕقی لەو ژیانە فەسادەیە. ئای لە یادی چاو کەژاڵان خۆم یەخسیری غەم دەکەم، دیسان وەکو پەروانە و وام شیوەنی شەم دەکەم، دەکەومە سەعرای خەیاڵ ڕوو لە چاڵ و چەم دەکەم، دەبمە مۆم و دەسووتێم بە بەر چاوت کەم دەکەم، زۆرجار لە خۆم دەپرسم بۆ لە خۆم ستەم دەکەم، لەبەر چیان نازانم خۆم تووشی ماتەم دەکەم. ئای هەزار خۆزگەم بەو کەسەی ئەتۆ دەبیە نسیبی، کوانێ وەکو تۆ جوانن تورکی و فارسی و مەغریبی، ئەو دڵم شێت و شەیداتە بۆچی دەدەیت تەعزیبی، سازوان تۆ دنیا دیتە و ڕۆشنبیر و ئەدیبی، خودا لێت قبوڵ ناکا با نەمرم لە غەریبی، وەک لە ئیسلام لات دابێ حوکم کەی بە سەلیبی، تازە دەست هەڵگیری نیم ئەوهای بوومە موعجیبی، شەو و ڕۆژ بە دوایەوە دایمە دەکەم تاقیبی، حەمەی ئوستاد ڕەشادی قەت نەکەوتە غەریبی، نازانم کێی خۆش دەوێ و خوا بکا بە نسیبی. ئای ئەمجارە خۆشی و شادی خەم و خەفەتی بەزان، یاخوا هەروا بەهار بێ نێتەوە وەرزی خەزان، چەندمان جێژوان بەستایە لە ناو چیمەن و ڕەزان، یەکمان لە ئامێز دەگرت بە کوێرایی ناحەزان، تازە دەست هەڵگیردنیم سوێند بە مانگی ڕەمەزان، ئامانەتی یارم بێ هاوار شێخی کەس نەزان، لە بۆت دەبمە شوانکارە لە شاخ و لە ڕەوەزان، لە سبەینێ تا ئێوارێ هەر دەچمە بەر مەرەزان، عەمەی ئوستاد ڕەشادی دەبا شەق بە ناعەزان، دووبارە لە بۆ عەمەی دوعایە پێم نەڵێی نەزان، بۆ یوسف گەردیە دەست بە باڵیە تۆ بێ سەزار شێخی کەس نەزان. ئای خۆشترین کاتی ژینمم کاتێ ئەو کچەی نەدوێنم دەم دەخەمە ناو دەمی دەست بە زولفی دادێنم خوا دەکا حەڵاڵم بێ ڕۆژەک بە بووکی بێنم سوندم خواردێ بفرۆشم دەمانچەی بەر پشتێنم خۆشە شەو تا بەیانی لەگەڵ خۆمی بنوێنم منداڵان دڵم نایێ لەو خەوەی هەڵناستێنم تازە تا ڕۆژێ دەمرم شەیدای چاوی شەیەنم هێندەی لە دوای ئەو کچەیمە نەمایە هێز و تێنم پیر بووم کەلکم نمایە سپی بوون سەر و ڕێنم عەمەی ئوستاز ڕەشادی زۆر زۆری بەخێر دێنم بۆ عەمەی نەقیب سوارەش یەک بە خۆم دەنگ هەڵدێنم شادی یوسف گەردیە دوژمنیان دەتەقێنم بۆ عەمە بارزانی حەماسەی دەخولقێنم حەماسەی دەخولقێنم. ئای ئاوار و داد بە ماڵم سەختە دەردی بێ نازی ساقی وەرە بۆم تێکەم بە یادی چاوی بەعزی قەت ناگەی بەو خۆشیەی ئاواتی پێ دەخوازی زۆر کەس هەن لێم دەپرسن بۆچی هێندە ناڕازی حەز دەکەم سەر نێمەوە بمرم بە سەرفرازی حەز ناکەم خۆم ببینم بە زەلیلی و لاوازی تا ئامانج یاخی مابێ لانادا لە ڕێبازی یەکێ لە ژیان یاخی بێ هەر ناگا بە مرازی باوەڕ ناکەم کەس لێرە بگاتە ڕاز و نیازی خۆش بەحاڵی ئەو کەسەی دەمری و دەبێ دەربازی هەتا ئێرەمان هێنا بە غەمباری و ناسازی دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ جیاوازی حەمەی ئوستاز ڕەشادی جێگای فەخر و شانازی بۆ عەمەی نەقیب سوارەش ئەو جەدەی دەمەگازی شادی یوسف گەردیە دەڵێم هەزار ئاوازی بۆ عەمە بارزانی خوا عاسڵ کامرازی خوا عاسڵ کامرازی. ئای هەزار ماشەڵا جوانم بە گوڵ و گوارە و خەزێمی سەر کوڵمەی ساف و لوسا لوسی کرد بە کرێمی زوو تێ مەمکی خڕکردن هەر وەک گندۆرەی دێمی دی بەگەد بە قوربان بێ تا گوندی تەلەل خێمی دڵدارم خۆشەویستم ئێستاش هەر چاوەڕێمی هەر وەکو جاری جاران سوارت کەم لە بیێمی لەسەر باڵای تۆ دەکەم شەڕی بەغدا و هەرێمی عەمەی ئوستاز ڕەشادی تۆ برام نەبی چێمی بۆ عەمەی نەقیب سوارەی هەم دۆستی هەم هاوڕێمی شادی یوسف گەردیە دەڵێ سەرۆک هەرێمی دەڵێ سەرۆک هەرێمی. ئای ئۆگڵ ئۆگڵ گوڵاڵە گوڵاڵەی لە شێستانی ئۆگڵ ئۆگڵ گوڵاڵە گوڵاڵەی لە شێستانی باوەڕ ناکەم بۆ منوی وایە بە سوک و ئاسانی شەربێ نەمرم دەتێنم بکرێمەوە زیندانی بکرێمەوە زیندانی. ئای خۆشترین کاتی ژینمەوە ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدا تێ هەموو ژینم. دەست هەڵناگرم لە باڵات، لەسەر تۆ بڕژێ خینم، خۆشم دەوێی بە دڵ و گیان، سوێند بە ئیمان و دینم، وەرە دەستم دەست تۆ کە، ساڕێژ کە زام و برینم، هەموو شەو یادت دەکەم، بە چاوی پڕ ئەسرینم، ئاوات و ئارەزوومم، تۆ ببی هاوسەرینم، بتکەمە خانمی ماڵێ، لانکت پێ ڕاژینم، وا دەکا باڵای تۆم بێ، لای باشتی بەرینم، وەکو فەرادی شێوان، شێت و شەیدا شیرینم، یانە وەک کاکای مەمێ، عاشق بە خاتوو زینم، دڵدارم خۆشەویستم، شەیدای تو چاوی شینم، عەمەی ئوستاز ڕەشادی، بە سەربەرزی بیبینم، بێ بەڵا بێ ئیسف، بێ بەڵا بێ ئیسف، سڵاو لە دۆستی دێرینم، بۆ عەمەی نەقیب سوارەش، خوایە مەرجی نەبینم، بۆ عەمە بارزانی زۆری لێ ڕادەبینم، زۆری لێ ڕادەبینم. ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ ماڵاوایی چیتر تۆ نابینمەوە هەتاکو ڕۆژی دوایی بۆ نەتزانی لە دوای تۆ دەگرم گۆشەی تەنهایی هەموو دونیا لە پێشم دەبێتە تاریکایی تازە خۆشی نابینم لە بۆ هەتاهەتایی بۆ نەتزانی گیانەکەم سەختە دەردی جودایی نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ بێ وەفایی دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی بۆ لەشکر تیکتۆکیا بچێت تەختی پادشایی لە خۆشی ئەو لەشکرەی دەیڵێم وەکو سەفایی عەمەی ئوستاز ڕەشادی ئەو شۆ دەیکەم یەکلایی بێ وەڵا بێ عەمە بیبینم بە زاوایی خوایە عەمە زاوا بێ ئەمنیش بێمە سەر شایی بۆ عەمەی نەقیب سوارەش هەر دەژین بە تەبایی بەندی یوسف گەردیە پێم نەڵێی دە خۆبایی بۆ عەمە بارزانی نەیدەنە تا کۆتایی نەیدا تا کۆتایی. ئای هەزار ماشەڵا جوانم بەژن و باڵای باریکەم ڕوخساری دەڵێی مانگم لە ئاسمانی تاریکم دڵدارم خۆشەویستم ڕوحمێ بەمنی یاخیکە خوا دەکا باڵای تۆم بێ نامەوێ هیچی دیکە هەر کەس باڵای تۆی هەبێ بە خۆی پاشا و مەلیکە ئەو لە بێ بە خوازبێنیت داک و بابت ڕازیکە بە عەبی ئەو چەم نەداتێ خوایە بە نەعلەتیکە کەچی خۆشی دنیایە لە هەمووی بێ بەریکە بێ تۆ ئەو کچە بۆم نەبی نامەوێ کەسی دیکە یاری من لەرزەی دەکا دەڕوا دەڵێی بەلیکە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی عەلەل تریکە سەر سینگی ساف و لوسی وەک کاشی سیرامیکە بۆ سوورە ئاغایە دەڵێی کوڕم مەلیکە عەمەی ئوستاز ڕەشادی چاو لە ئاماز یاخیکە شاری یوسف گەردی خودا بێم زەڕەتیکە بۆ عەمەی نەقیب سوارەی کەلیمەم پڕ تاکتیکە شاد بێ عەمەم بارزانی چاو لە ئاماز یاخیکە هێمن بە گشتی لێ دەوت کە پاشانیش پێتیکە.